ئاسانم خواردووە جە دەچم دێک بەس پێش دەگرێت بابا استو دەی لە بەسخانێ و ئەوە چ لێر دانیشتی ئەوە چە ئەوە تا قیچی دەخۆ بۆ خوای جواری ئەماگا ئەماگا مۆستاژی کرد کونانە ئەو کونانە قەپات دەکەین بلادي ترنكة وسيارة تڕەنگەکە روزة نانە بیلادی خۆی أو كاسكانيا والله وەبزانمەوە شەریکە بە غەڵەتی لە دەستیان دەرچوو ئەوە والله وبزا كسكارش او كسكارش على ئەوە کەسکە والله شەریکە ئەگەر شەریکە بە غەڵەتی لە دەست دەرچۆ بەخوا دامەچی بکە خوانە گەشتەچی بکە ئەو ڕەنگە نییە ئەو ڕەنگە نییە بەخوای ڕۆژێک دێت هەموو شتێک زۆر جوان دەبێت بەزەوە جوان ناوی بەزە کونانە با پڕکەینەوە جارە مشکلەی گەورە ماوە کونانەیە بەخوا اسانه والله بارش كل استدعاء بارانش اي الله الو جماعة او كاتم كاتكتان باش بورن لحزوران قو بزوا كباب ما خوارد ولا قد الماني كان خوشنا وتصير كم بس دارك كدام بيشاد تاج خوار خاره قال تاج لو كباب يدا انا دولو له كباب اخوان ما دنياتي ونيا والله بس صافي كم بينزد بالروجه باخذ دما كدر تدريدك وسنابك مدري ما بقتك في بكني تمام استوى في يدك انت ليك هاي على يا ربي يا خوشي من وشد الماني يا ربي ارساخ من وشد الماني ارسل كوتوب من وشد الماني امين امين اللهم امين خذ مني